باش کاک هەڵۆ. ئەلۆ. باش کاک قادر گیان ئەحواڵ باشە؟ کاک هەڵۆ خانەقا مەشهوری وایە نا؟ تۆ یەکێک لەو چالاکوانانە بووی کە لە وەرتێ هەم بریندار بووی هەم بەشدار بووی. دەکرێت پێمان بڵێ سەرەتا یعنی ئامانجتان چ بوو لەو چالاکیە و چۆن ڕێکتان ڕێکخرا؟ ئایا تۆ بەشدار بووی و ئامانجی سەرەکیشتان چ بوو لەو جوڵانی ئەو خۆپیشاندانە، ئەنجامدانی خۆپیشاندانە؟ بەڵێ. پێشەکی سڵاو لە خۆت و لە بینەران و بیسەران. من ناوم هەڵکەوت ڕەسوڵ قادرە، ناسراوم بە هەڵۆ خانەقایی. ئێمە کۆمەڵە گەنجێک کە ڕۆیشتین پردی حافیزمان، ڕۆیشتین بۆ پردی حافیز بۆ داواکردنی دوو مافی سەرەتایی کە یەکەکیان کارەبا بوو، یەکەکیان فڕێدانی ئەو زبڵ و خاشاکە بوو کە یعنی گرفتێکی زۆر زۆری لە بۆمە دروست کرد بوو. کە شەوی یەکەم ڕۆیشتین خۆپیشاندانێکی هێمنانەن کرد و وەلحاسڵ ئاسایش و ئەوانە هاتن و وەعد و بەڵێنی 100% پێداین کە ئەمە نوێنەر بووین، ئەمە سوار برادەری کەم نوێنەر بووین، نوێنەری ئەو خۆپیشاندانانە بووین. وەلحاسڵ بەڵێنەکانیان پێداین و ڕۆژی جومعە لە ناحیە کۆبوونەوە چاپ پێکردین کە یعنی وەعدی 100% بۆ یەکشەم کارەبا چابی. کە یەکشەم یعنی کە کۆبوونەوە لەگەڵ کردن وتیان ئەو دوو کێشانە 100% چاکەبی، بەڵام یەکشەم ڕۆیشەوە کەی ڕۆیی کارەبا نەک باشتر نەبوو کە ئەوان بە تەعداوە ئەمە پێم گوتن دووشەم دێینەوە ئەوەی ئەوان بە تەعداوە کارەبای ئی قەسری هەبوو، کارەبای وەرتەیان گوشاندەوە، یعنی تەعدایەک بوو لەگەڵ خۆپیشاندەرانیان کرد کە فەرموون وەرنە پردی حافیز، پیاو بن وەرنە پردی حافیز. ئێمەش کە لەگەڵ کۆمەڵە گەنجێک، لەگەڵ کۆمەڵە چالاکوانێکی مەدەنی بێ چەک، بێ هیچ چەکەکی بەسیتیش ئەمە چووینە وێندەرێ، چووینە پردی حافیز. کە چووینە وێندەرێ، لەوێندەرێ کۆمەڵە هێزەکی زۆر کە کۆمەڵە هێزەکی گەلەک زۆریان هینا و لەوێندەرێ هاتن گوتیان نوێنەر وەڵا ئەمەش وەلحاسڵ چووین قسەن لەگەڵ کردن، گوتیان کاکە گیان ئەگەر بە خۆشی چۆڵەکەن، ئەگەر نا بە زەبر پێ چۆڵەکەین. ئەمەش گوتن نەتوانن و وەلحاسڵ یەک لەوان یەک لەمە دەمەقاڵەکن لێ دروست بوو. دوای بەرپرسەکە و ئەوانەیان هات کە ئەو بووکژەکە هات. یەکسەر بێ ئەوەی کە سەمەد عومەر. بەڵێ کاک هەڵۆ پلەی چییە سەمەد عومەر؟ جێگری ئاسایشی سۆرانە وەنیە؟ ئاسایشی سۆرانە بەڵێ، ماوەکیش دەوامی لە وەرتێ بوو، باوکیش مەسعود ئاسایشی وەرتێ بوو، ئەوە لە وەرتێ دەوامی کرد. وەلحاسڵ بێ یەک و دوو ئەوان بە مێکجەمینەوە وەناو خەڵکی کەتن بە سەیارە و بە تەقەکردن و بە لولە تفەنگان لە خەڵکیاندا، هەتا ئەمنیان کردمە بەردەسان بە لولە تفەنگ و قونکە دەباشان لە منیاندا. ئەو جارەی تەقەی ڕووبەڕوویان کرد کە بەخۆی دیسیتە لە گرتە ڤیدیۆیەکە کە کاک حەسەن چۆن ئەکوژرێ، یعنی تەقە هەوایی نییە، تەقە ڕووبەڕوو لە ئەوەیە کە فیشەک وەک ئەوەی وەبن دەست و پێ و بەڵێ ڤیدیۆکە دیارە. چەند کەس بریندار بوو کاک هەڵۆ؟ وابزانم خەڵکی تریش بریندار بووە، هەر کاک حەسەن شەهید نەبووە. بەڵێ. هەر ئەوەی لە ڤیدیۆیەکەی دیارە کوڕە گەنجێکی قەسرێ کە هەر بە لولەترنجی ئەو کوڕەی بووکەکەی بریندارەبی. دوای کە لە کاک حەسەنەدا هەر دووبارە کوڕە گەنجێکی دیکەی قەسرێ هەر بەدەستی ئەو ناحەزانە فیشەکێک بەر قۆڵیەکەوی، بەر باسیەکەوی. وەلحاسڵ ئەوان بە گوللە یەکەشی تریش بریندارە کاک هەڵۆ. بەڵێ ئەویش هەر بە گوللە بریندارە. کۆمەڵە گەنجەکی دیکەیە کە برینیان سووک بوو، بۆ نموونە سەرشکان تێدا بوو، ددانشکانی تێدا بوو، ڕووشان و بریندار بوون و بەربوونەوە و قورتە دەباسەی تێدا بوو، یعنی ئەو شتانەی تێدا بوو. ئەو هێزە ینی هەر هات بە لۆ توند و تیژی هات، ئەوە نەبوو لەگەڵتان بە زمانێکی. یعنی ئەو هێزە بە شاهیدی خەڵکی مەنتیقەی تەعادایەک بوو لە مەنتیقەی مەیان کرد، گوتیان کارەبای قەسرێ و مەنتیقەی سۆمان هەر هەبوو، کارەبای وەرتێ هەر لە حافیزیان گوشاندەوە وەکو تەعدایەک، گوتیان ئەگەر خۆپیشاندەران پیاون با بێنە پردی حافز بگرن. مامەڵەیەکی ناتەندروستە کاک هەڵۆ. دوای ئەوە ڤیدیۆیەک بڵاو بوویتەوە، لە ڤیدیۆکە ئەتوو دوو کەسن، بەڕێزەشکەیە کە گوایە بەراعەتتاندایە و پەشیمانن. کۆمنتی تو چییە لەسەر ئەوەی؟ بەڵێ ئەتووی. بەڵێ، با من ڕوونکردنەوەکی تەواو لە بۆ هەموو خەڵکی بدەم، یعنی. کە ئەوەی پێویستە داوای لێبوردن بکا و کە ئەوەی پێویستە بێتە سەرخەت و داوای لێبوردن لەو خەڵکەی بکا. کوڕە گەنجە شیوەی من نییە کە چیمە داوای حەقی مافی خەڵکی باڵەکایەتی کردیە لە بۆ بەسیترین شت کە ئاو و کارەبا و جێ زبڵەکە. لەو گرتە ڤیدیۆیەیدا ئەمە لەگەڵ کاک ئەحمەدی داینا کە مامۆستا زەنگین هەیە، مامۆستا زەنگین بەرگرکەیی هەیە، خەڵک هەموو ئەیناسی. مامۆستا زەنگین پەیوەندی بە منەوە کرد گۆتی کاک هەڵۆ ئەمەوێ کێشەکە لە بۆ حال کەم، چونکە ئاسایش هەڕەشە و گوڕشەی زۆری کرد، تەحەدای زۆری کرد کە بمگریت و وەلحاسڵ. یەک دەقە کاک هەڵۆ، یەک دەقە کاک هەڵۆ، یانی دوای خۆپیشاندانەکە دوای ئەوان خەڵکیان شەهید کردیە و برینداریش کردیە، هێشتا هەڕەشەتان لەسەر دەکەن؟ هەڕەشە لە گەنجانی وەرتێ بەڵێ. بەڵێ بەڵێ ئەمە لایەنی پەیوەندیداریشم ئاگادار کردەوە و کۆمەڵێک کێن ئەوانەی هەڕەشە دەکەن دەیان ناسن کاک هەڵۆ؟ بەڵێ بەڵێ هەمووی هەمووی ناسراون هەمووی ئەوە نە لێ زانیاری تەواویشت دەدەمێ. قسەک ڕوونکردنەوە دەزگای ئەمنین یان کادیری حزبین؟ نا نا دەزگای ئەمنیە هێزی چەکدارە کە ئەو هەڕەشە و گوڕشەی لەمە ئەکات. دووەمیش کە مامۆستا زەنگین بەرگرکەیی هەموو خەڵک دەیناسی کوڕی بەڕێز مامۆستا مەلا عەبدوڵڵایە پەیوەندی بە منوە کرد گۆتی هەڵۆ عەزەکەم و لە پیاوەتی خۆی ئەویش گۆتی عەزەکەم ئیشەکەتان لە بۆ ئەکەم ئەمیش گۆتم ئەمن هیچم نەکردیە من ئەگەر بشکوژرێم خوینی من لە خوینی شەهید حەسەنی زیاتر نییە با بکوژرێم پێم شەرەفە ئەمن داوای لێبوردن و ئەوانە ناکەم گۆتی نا شێخ سەران پەیوەندی پێوە کردیمە گۆتیتی دێم. شێخ سەران کێیە کاک کاک هەڵۆ شێخ سەر بەڵێ بەڵێ. بەرپرسی پۆلیسە. پۆلیسی سۆران. بەڵێ. وەلحاسڵ گۆتم کاکە ئەمن ئەوان نابینم ئەوان بە هیچ شێوەیەک ئەمن نایەمەکنەوان و داخۆ تەسلیمی وان ناکەم و داوای لێبوردنیش ناکەم. دوا بە دوای ئەوەی گۆتی کاکە شێخ سەران نایێ بەس وەرە وەرەقەشی لە بۆ ناردوومە کە ئەڵێ با بێن بەڵێنەکی بدە کە جارەکی بۆ نەکەن ئەویش هەر بەکوو برایەتی و برادەرایەتی و سیقە پێ بوون چووین لە ماڵی وان دانیشتین مامۆستا زەنگین زاتایەکی هینا وەرەقەی سپی تێدا بوو کە وەرەقەکەیان هینا دەرێ لەوێن دەرێ بە ناوی من هەندێک شت نووسرابوو گۆتی پۆلیس داوای ئەوەیە کە ها شتەکی وە بنویسن کەمیش ها دیارە وەرەقەکەم لەبەر دەسە و ئەیخوینمەوە ئەڵێ من هەڵکەوت ڕەسوڵ قادرم و داوای لێبوردن ئەکەم و جێرە شەوێنی ناکەم و بەخوای گەورە قەشمەریم بەو بەو وەرەقەی کرد قەشمەری گۆتم ئەمن زەڵامم نەکوشتیا ئەمن تریاکم لێ نەگیرایە داوای لێبوردن بکەم. باشە نەدیت تەزیل کرا یەک دەق کاک هەڵکەوت کاک هەڵۆ نەدیت تەزیل دەکەن؟ کو خینتەوە یانی کو لێت گەڕا یانی ئەو مامۆستایە بەڕێزە. ئەمە بێ ئاگا ئەمە بێ ئاگا بێ ئاگا لەوەی کە ئەو تەسویر ئەکرێت و ئەوەشە. یانی ئەو بەڕێزە ئەو کوڕی ئەو مامۆستا مامۆستا سەنجینە نازم داوای لێبردن دەکەم ناوە بەڵێ زەنجی یانی ئەو ئەو فێڵەی لێتان کردیە؟ ئەو لە پیاوەتی خۆ ئەمن بە فێڵ ئەوەی ناکەم چونکە برادەرمە و کەسایەتی مەنتیقەینە بەڵام. ئێ بەس کوشتی وا دەکا تەزیل دەکرێ بەڵێ بەڵێ. پۆلیس فێڵی لەو کوڕەی کردیە کە ئەنەما ئەو ببیتە ڕیسپی و برا گەورەی ما وەکو ئەوەی کە ماڵەکی دیارن ماڵە مامۆستا مەلا مەلا محەمەدی بەرگرکەی وەلحاسڵ دووبارە ڤیدیۆیەکەی لۆ شێخ سەرانی ناردیە نویس گۆتیتی کاکە وەڵاهی هەڵکەوت ڕەسول ئەڵێ ئەمن داوای لێبوردن ناکەم و ئیحتراف ناکەم و ئەگەر دنیاش خەرابی گۆت دیارە گۆتیتی بەڵێنی پێ بدە بەڵێنی چوار پێنج ملیۆنەک پارەیان پێ بدرێ کە بەس واز لەو بەزم و بازاڕەی بێنن گۆتم خوینی مە خوینی شەهیدی مە لەو پارە و ئەوەی زۆر گەورەترە ئەمن دەست دانانێم و دڵنیاش بن داوای لێبوردن ناکەم جا ها ئەوەی کۆمەڵێک شتە شتەش کەم ئەخوینمەوە ئەویان لێ دەرهینایە و سەوتی منیان دووبارە لەسەر ڤیدیۆیەکەی دانایە و ڤیدیۆیەکە کە ئەنەما ئەمنم داوای لێبوردنەکەم من لێرە بە هەموو خەڵکی باڵەکایەتی ئەڵێم وەڵاهی ئەمن لە پێناو خەڵکی خەڵکی فەقیری باڵەکایەتی کە کە لانکەی شۆڕشە لەوانەیە هەموو خەڵک ئەگەر باسی باڵەکایەتی کرێ باڵەکایەتی ئەناسی بڕۆ لە هەر دەرکەکی ماڵەکی باڵەکایەتی بە خاوەن شەهیدە خاوەن تەزحیە لە پێناو ئەو حیزبەی ئەو ئەمە خاوەنی ئەو حیزبەینە نەک نەک بنەماڵە و نازانم فڵان و فڵان کەس ئەمن لە پێناو ئەو شتەی وام کردووە لە پێناو کارەبا و ژیان و موچەی ئەو خەڵکەی وام کردووە و هیچیش پەشیمان نیمە و تەحەداش ئەکەم نە زەلامم کوشتیە نە بریندارم کردیە نە تریاکم وێ بووە نە پردم تەقاندیتەوە کە تۆمەتی ئەوەیان لە بۆ من دروست کردیە لە بۆ من و ئەحمەدی ئەڵێن هاتینە مەحەتەی بتەقینەوە هاتینە پردی بتەقینەوە کۆمەڵێک چەواشە و چەواشەکاری لەناو خەڵکی بڵاوەکەنەوە. بەڵام ئەمن تەحەدا ئەکەم کە هیچم نەکردیە، هیچ لەو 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 شتانە کاک نەکردیە. کاک هەڵۆ بەدەر لەوانە بەدەر لەوانە. لێبوردن کاکەم ئەگەر بشم کوژم. ئەها بەس ئەو داوای لێبوردنەت هەموو دێرەکان خیندرایتەوە یان بەس یەک دوو دێرە لە ڤیدیۆکە؟ کە وەڵا یەک دوو دێرە ئەوەی دیکە ئەوەی دیکە تەماشای زارم بکەن با خەڵک تەماشای دەوم بکا تەماشای ئەو ئەوانەش کە ئەگەر تێکی کردەوە ئەمن تەحەدایەک ئەکەم تەحەدایەک بە لۆ هەر هەموو هێزە ئەمنیەکان. وەڵاهی داوای لێبوردن ناکەم ئەگەر بشم کوژن وەڵاهی داوای لێبوردن ناکەم ئەگەر پارچە پارچەشم کەن وە تەحەداش ئەکەم بە ژیاندا داوای لێبوردن ناکەم ئەوەی کە دەبی بە ناچاری بێتە بن دەست و پێی مە داوای لێبوردن لە کۆنگرەی داکچی شەهیدا بکا داوای لێبوردن لە خەڵکی سەرنەوس و خەڵکی وەرتێ و باڵەکایەتی بکا ئەو هێزە چەکدارە ڕووەشانەنە کە هاتن ڕووبەڕوو تەقەیان بەسەرمەدا کرد و ڕووبەڕوو خەڵکیان لێ کوشتینە، خەڵکیان لێ بریندار کردینە، ئێستا هاتینە چەواشە و چەواشەکارییەکە هەر لەوەتەی ئەوانە دروست بووینە هەمووی ژیانیان بە درۆ و دەلەسات و بە بوختان و ئەوانە بەسەر بردووە، خەڵکی فەقیر چ بکا؟ یانی ئەو خەڵکیە کوژن ئەمن چ بکەم؟ گەنجەکی بێ تاوان کە بە بە وەڵڵا و بیلا ڕەسمی وەسفەکەشت لە بۆ ئەنێرم بە ماوەی 29 ڕۆژان لە کەناڵ ئێن ئار تیش باسم کردووە و ئاشی کەمەوە بە 29 ڕۆژان 650 هەزاریان لێ وەرگرتیمە. ئەو جارەی کارەبایان کە کارەبای هەموو جیرانانم هەبووە لە سەیرانگایان کارەبای منیان بڕیە باشە بە شاهیدی چوار پێنج بەرپرسی ئەوێ کە تەلەفۆنم لە بۆ کردینە بە واسە یەعنی وەرە ئەو هەموو کۆڵە پارەت لێ وەربگری بە واسەش کارەبات داتەوە بە واسە کارەبای منیان دایتەوە کارەبای هەر هەمووی هەبووە بەس کارەبای من بڕایە فی سەبیلی چەند چالاکوانەکی مەدەنی بوویمە چوویمە داوای حەقی خۆم کرد. یانی کارەباشتان ئەسە دەبڕن کاتێک دەنگ هەڵدەبڕن بەو گەرمایە. وەڵا لە دوای ئەو خۆپیشاندانەی لە دوای ئەو خۆپیشاندانەی کارەبام بڕاوە وەڵا وەبیلا کارەبام بڕاوە هەڕەشەم لێکراوە بوختانم پێکراوە ڤیدیۆی نادروست و چەواشەکارین بەسەردا ساغ بوویتەوە کە ئەو شەوەش ئەو شەوەش کە ئەمە لێندەرێ بووین ئەمن دەمەوێ ئەو خاڵە زۆر گرینگە کاک قادر ئەمن لێرە زۆر زۆر سپاسی برایانی پۆلیسی وەرتێ ئەکەم وەرتێ یانی کە خزم و کەسی ئێمەنە خەڵکی مەنتیقەی مەنە سپاسی کاک زەنگەی ئەکەم کاک زەنگەی شەهید خالید وەرتی کە خەڵک ئێستا بوختان بۆ یەکە یانی بە مەدەنی بە خۆبەخشی هاتبوو یانی ئەگەر لەبەر ئەو کۆمەڵە کەسەی نەوبایە کاک هێدیە کاک هێدی مەلا عەبدوڵایە کاک دارەوانە کاک ئەفراسیایە مامۆستا زەمیرە ئەو کۆمەڵە کەسانە خۆبەخش نەهاتبانە بەڕەوانیان نەکردبایە و بەرەیان لە ئاسایشی نەگربایە یانی کێشە خەریک بوو لە مابەینی پۆلیس و ئەوانەش دروست بی کە نەیانهێشت پۆلیس نەیهێشت زیاتر خەڵک بکوژرێ ئەگەنا هەدەفیان ئەمن بووم شەهید حەسەن بوو ئەحمەد بەرگرکەیی بوو ئەو کوڕەی کە ڤیدیۆیەکەی لە یانی گەرمە تو تۆمار پێت وایە کردیە کاک باشە. هەڵۆ کاک هەڵۆ یەک دەقە یانی تو پێت وایە ئەوان بە بەرنامە هاتبوون هەتا تیرۆرتان بکەن؟ بە بەرنامە وەڵاهی وەڵاهی گومان دەکەی لەو قسەی بەرپرسم وەڵ بەڵێ چۆن وەڵاهی گومان دەکەی بە دەکەی بەرنامە هات چۆن هەستت پێ کردبوویە؟ لەبەر چ گومان ئەکەم کاک کاک قادر هەموو شەوێ کارەبایی ئی ناحیەی وەرتێ و ناحیەی قەسرێ پێکەوە ئەبڕا ئەو شەوی کارەبای ناحیەی قەسرێ هەبوو کارەبای ناحیەی وەرتێیان بڕی وەکوو تەحەدایەک چونکە ئەمە لە سۆری و لە پەیجی خۆمان پۆستمان کردبوو ئەو شەو پردی حافیز ئەگرین هەتاکوو داوای کارەبا و ئەوانەمان لە بۆ سانەکەن کە ئەو پۆستانەیان دیت هەر هەمووی ئاسایش بوو ئاسایش ڕێک کارەبای ئی مەیدایە خست کارەبای ناحیەی قەسرێ و سمیلان و سۆمان و مەنتیقەی سەرێ هەبوو بەس کارەبای وەرتێ وشابەوە وەکو تەعەدایەک گۆتیان ئەگەر پیاوەن با خۆپشبین خۆپیشاندانێ بکەن بزانم ئەو پیاوەنە. ئێ بەس کێ دەرێ لۆ کوشتنتان هاتبوون کاک هەڵۆ بەنمونە؟ کاک کاک قادر هەر کۆمەڵێک کۆمەڵێک زەلامیان دەگەدابوو یەعنی ڕوو بە ڕوو هەر هیچ قسەت لەگەڵ ناکردن پەلاماریان ئەدای ڕوو بە ڕوو لێیان ڕائەکێشای ئەگەر ئەتوو قەزت کوشتنی من نەبی لێم ڕائەکێشی بە لولە تفەنگم لێ ئەدەی قسەی نەشیرن و تەهدید بە مەنتیقەیەکەی هەتا جنێویان بە هەموو مەنتیقەی باڵەکایەتی دایە ئەگەر پیاون ئەگەر ئاوا و ئاوامان لێ نەکردوون ئاوا و ئاوا لە نازانم چێ وەرن پیاو بن وەرن تێگەی. باشە کاک هەڵۆ گەر دواین قسەت هەبێ بە موختەسەری سوپاست دەکەم. وەڵاهی زۆر سوپاسی جەنابت دەکەم و دووبارە و دەبارە و هەزار بارە سوپاسی برایانی پۆلیسی وەرتێ بە تایبەتی کاک هێدی، کاک ئەفراسیاب، مامۆستا زەمیر، کاک دارەوان، ئەو کۆمەڵە گەنجە بەڕێزە کاک زەنگەی بەڵێ بەڵێ بەڵێ. یەعنی ئەوانە ئەوانە دیفاعیان بە ڕۆ یعنی پۆلیس پۆلیس ڕێگر بوو ئەگەرنا ئاستی تاوانەکە زۆر گەورەتر دەبوو ئێمەش هیوادارین هیوادارین بەڵێ. پۆلیس پۆلیس ڕێگر نەبووبایە خەڵکی زۆر زیاتر ئەکوژرا و بە دیلیش خەڵک ئەگیرا و تەهدید و سوکایەتیشم پێ ئەکرا هەتا قیامەتێ شاهیدم لەو لەو ئەوەی باشە کاک هەڵۆ زۆر سوپاس زۆر سوپاس بۆ تۆ. زۆر سوپاس برای گەورەی خۆش. زۆر. هاوڕێیان دیدار بوو لەگەڵ کە یەکێک لەو چالاکوانانەی کە بەشدار بوو لە خۆپیشاندانەکە و ئەڵێت بە فێڵ ئەو دەنگە بە من تۆمار کرایە و پەشیمانم برێم ئەوەمە ینی ئەمنیان برتە وێندەر چیرۆکەکە بەو شێوە بووە ئەمن داوای لێبوردن ناکەم ئەگەر من یەک خاڵ دەڵێم ینی ئەگەر بە هەر هۆکارێک بی کابرا بە قەناعەتەوە نەیکردیە ئەوە زۆر گرنگە کاتە.